سلام، خوێندکارانی ئازیز، ئەم کاتتان باش. ئەمڕۆ لێکچەرێکی تر لەسەر نەخۆشیەکانی گاسترۆ ئینتێستاینڵ تراکت باس ئەکەین، واتە GIT پارت 2. ئەمڕۆ سێ نەخۆشی باس ئەکەین: ماوث ئەلسەر، ئۆرەڵ ثرۆش، ئەند کۆڵد سۆر. ماوث ئەلسەر واتە ئەو برینە سپیانەی کە لەسەر شێوەی قورحە ئەبینرێت لە ناو دەم، ژمارەکانیان جاری واهەیە یەک دانە ئەبێت، جاری واهەیە چەند دانەیەک ئەبێت، جاری واهەیە بە سەدان دانەی تیا ئەبێت. ئەوە پێی ئەوترێ قورحەی ناودەم. ئۆرەڵ فرەش بریتیە لە هەوکردنیەکی کەڕواوی ناوپۆشی دەم. کۆڵد سۆر واتە تامیسکە. سەرەتا دەست پێەکەین بە ماوث ئەلسەر. ماوث ئەلسەر ئار ئێکستریملی کۆمۆن and are a recurrent problem in some people. واتە ئەم قورحەی کە لە شێوەی برینێکی سپی کە لە ناو پۆشی دەم ئەبینرێت، جاری واهەیە لە ناو پۆشی لێوەکان ئەبێت، یاخود لە ناو پۆشی ڕومەت ئەبێت لە ژوورەوە، یاخود لەسەر زمان ئەبێت، یاخود جاری واهە لە ژێر زمان ئەبێت. برینێکە قەراخەکەی سوورە، ناوی برینەکە سوور سپی دەر ئەکەوێت. ئەم برینانە جاری واهەیە بە ماینەر کەیس ئەبێت، دانێکە جاری واهەیە چەند دانێکە، جاری واهەیە ناو دەمی ناو پۆشی دەمی پڕی ئەو برینە سپیانە ئەبێت. زۆر بە ئازارە، زۆر ناڕەحەتە بۆ ئەو پەیشنتە، زۆر زۆر ئەبینرێت لە هەموو تەمەنێکش ئەم حاڵەتە ئەبینرێ. کۆمۆن سایت ئار دی تەنگ مارجن ئەند ئینساید دە لیپس ئەند چیکس. زۆرترین شوێنەکانی کە دەر ئەکەوێت، یاخود لەسەر زمانە، یاخود لە قەراغی پشتەوەی، یاخود ناوپۆشی لێوەکان ئەبێت، یاخود ناوپۆشی ڕوومەت ئەبێ. Most cases are minor of this ulcer, which are self-limiting. لە زۆربەی کاتەکان جاری واهەی یەکدانێک ئەبێت، ئەبینرێت یەکدانێکە، زیاتر نییە. ئەم دانەیە ڕاستە زۆر ئازاربەخشە، بەڵام ئەگەر وازی لێبێنیت خۆی چاک ئەبێتەوە، بەڵام ئەگەر بتوانیت چارەسەرێکی بۆ بەکاربێنیت ئەوە زۆر زووتر چاک ئەبێتەوە، بەڵام ئەگەر بە جێشی بێڵیت بێ چارەسەر خۆی لەش توانای چاکردنەوەی ڕیجنەرەیشنی ئەو تشوانەی هەیە. The three main types of aphthous ulcer are minor کاتێکە دانێک بێ، major ئەگەر ژمارەکانی زۆر بێت، herpetiform ئەگەر ژمارەکانی بە سەدان دانەی تیا بێ. ئەم حاڵەتیان لە هەمووی قورسترە، زۆر زۆر قورسە و زۆر ئازاربەخشش ئەبێت. هۆکارەکانی ئەم قورحەی ناودەم چی ئەبێت؟ The cause of minor aphthous ulcer remain unclear. بەڕاستی خۆی هۆکارەکەی نەزانراوە، بەڵام چەند هۆکارێک هەیە کە پاڵ بەو تیشوانی لە ناو دەم ئەیات پاڵیان پێوە ئەنێت کە تووشی ئەم ئەلسەرە بێت. بۆ نمونە، ئەگەر ئینفێکشنێک هەبێ، چەند ئینفێکشنێک هەبێت کە تووشی تاو هیلاکەتی و لەرزێکی زۆری بکات، ئەمە دوای 24 سەعات لەو تاو لەرزە سەیر ئەکات چەندانێک لەم ئەلسەرانی بۆ دەر ئەچێ لە ناو دەمی. Trauma, such as biting in the inside of the cheek while chewing food. جاری واهەیە ئەو پیشنتە گازێک لە ناو دەمی خۆی ئەگرێت، یاخود گاز لە بەشی ژوورەوەی ڕومەتی ئەگرێت کاتێک کە خواردنەکە ئەجوێت، ئەمە ئەبێتە هۆکارێک کە ئەم ئەلسەرە دروست بێت. Drug allergy, جاری واهەیە حساسیت بە دەرمانێک ئەم ئەفتەسانە ئەلسەرە دروست ئەکا. Stress and emotional factor, واتە باری دەرونی ئەو کەسە، ئەگەر لە سترسێکی زۆرا بێ، لە خەفەتێکی زۆرا بێت، ئەو کاتە هۆکارێکی یارمەتیدەر ئەبێت بۆ ئەوەی کە ئەم ئەلسەرانە دروست بێ. Deficiency of the iron, folate, zinc or vitamin B12 may involve. جاری واهەیە نەقسی ئاسن بێ، فۆلیک ئەسید بێ، زینک بێ، ڤایتامین B12 بێ، ئەمانەش هەمووی هۆکارن بۆ ئەوەی کە ئەم ئەلسەرە دروست بێت. What you need to know. چ شتێک زۆر گرینگە کە پرسیار سەبارەت بە نەخۆشیەکە بکەیت و تۆ ئەو زانیاریت هەبێت و کۆیکەیتەوە دەربارەی ئەم نەخۆشیە؟ ئەیچ ماینەر ئەفتەس ئەلسەر ئار مۆر کۆمۆن ئین وومێن ئەند ئەکەر مۆست ئۆفن بتوین دی ئەیجس ئۆف 10 یرز ئەند 40 یرز. ئەوەی کە بینراوە و هەستیان پێ کردووە لە ئەوەی کە ئەوکو سرڤەیەکیان بۆ کردووە، ئیحسائیەکیان بۆ کردووە، سەیر ئەکەن ڕێژەی ژنان
زۆرترن کاتی ئەوان کە تووشی ئەم قڕحەی ناودەم ئەبن ئەم برینە سپیانی کە لە ناودەم ئەبێت ژنان زیاتر تووشی ئەوە ئەبن ئایا ئەیگەڕێننەوە بۆباری سترس و ئیمۆشنەڵ فاکتەر کە بڵێن ژنان زیاتر زۆر شت هەیە زۆر زیاتر بە قوڵی بیری لێ ئەکاتە و خەفەتی لێ ئەخوات و ئەچێتە ژێرباری خەفەت ئایا بەوە ئەیبەستنەوە بابەتەکە ئەڵێت احتیمالی زیاتر هەیە تووشی قورحە بێ یاخود بەوەی کە بڵین منستر وەڵ سایکلی هەیە و پرگنەسی هەیە ئیمیونیتی دا ئەبەزێ لە کاتێکە لە کاتێکی بڵین ئەبنۆرمەڵ سیتوێیشن نییە بەڵکو فیزیۆلۆجیکەڵ سیتوێیشنە حاڵەتێکی فیزیۆلۆجی ئەو ئافرەتەیە تووشی ئەم ئەڵسەرانەی ئەکات زۆر ئاساییە بۆیە وایان لێ کردووە وەکو سێڤێک سەیریان کردووە ڕێژەی ئەو ژنانەی ڕێژەی ژنان زیاترە لە ڕێژەی پیاوان کە تووش ئەبن و ڕێژەی ئەو ژنانی کە لە تەمەنیان لە نێوان ده ساڵ بۆ چل ساڵە ئەوان زۆر زۆر زیاترن بەڵام بەڕاستی ئەم نەخۆشیە لە هەموو تەمەنەکان زۆر زۆر معرەزە ڕووبات و هەوڵ بدات ڕووبات لە ناو دەمی ئەو پیشنتە لەبەر ئەوەی ئەگەر لە تێنانی ڕق بێ یاخود تێک لە گوڵە بە ڕۆژەیەک بێت کە ڕق بێ بەرقەراخی ناوپۆشی دەم بکەوێت و کە ناوپۆشی دەم زۆر ناسکە بریناری بکە مایکرۆفلۆرایەکی نۆرمەڵ هەیە لە ناو دەمە ئەو کاتە ئەبێ بە ئینفەیسیڤ مایکرۆفلۆرا واتە ئەمجارە هجوم ئەکات ئەگەر خۆی نۆرمەڵ مایکرۆفلۆرا بێ لە ناو دەم هەمیشە تەواجودی هەیە هەمیشە ئەمینێتەوە لەگەڵ ئێمە ئێمە سوودی لە وەرەگرین چکە مایکرۆفلۆرایەکە کە لە ناو دەمی ئێمە هەیە بە نۆرمەڵی لە ناو سەلایڤایە لە ناو لیکا هەیە لە ناو دەمی ئێمە ئەژی هیچ کێشێکی نییە بەڵام کاتێک کە برینێک هەبێت ئەو کاتە سود لەو برینە ئەبینێت و ئەچێت لەناو ئەو برینە ئەژی و ئیتر وای لێ وردە وردە ئەبێ بەم ئەفتەس ئەڵسەرانە ئیتر سەرەتا کە دروست ئەبێ ئازاری نیە بەڵام هەر ئەوەنە کە دروست بوو توێژاڵێکی سپی بەسەر ئەو برینە دروست ئەبێ زۆر ئازار بەخش ئەبێ Nature of the ulcer. The lesions are 5 mm in diameter and appear as a white or yellowish. سەیرێکی ئەو برینانیان کردووە سەیرەکەن ئەو برینە زۆرترین کات کە قیاسیان کردووە 5 میلیمتر دەرەچێت لە بڵین دایامیتر لە مەساحەکەی کە ئەیگرێتە و زۆربەی کاتیان سپی ئەبێ یان زەرد ئەبێ دیوریشن چەندێک کاتی ئەوێت بۆ چارەکردنی ئەگەر ماینەر هیل بێت ماینەر ئەگەر یەک دانە بێت کە وتمان ماینەرە تەقریبەن کەمتر لە هەفتەیەکی ئەوێ بۆ چارەسەرکردنی و چاکبوونەوە مەیجر تێک لۆنگەر 10 تو 30 دەیز ئەگەر زیاتر بێژمارەکەی چەندانەیەک بێ تەقریبەن نزیکەی مانگێکی ئەوێت هەتا چاک بێتەوە هێرپیچی فۆرم ئەڵسەر واتە ئەگەر ناوپۆشی دەم هەمووی سپی بێت ژمارەکانی نەتوانی بیژمێریش ئەمەنە زۆرە The patient think that the ulceration is continuous. تەنانەت ئەو پیشنتە و هەست ئەکا کە چاکبوونەوەی نییە ئەم ئەڵسەرانە بەبەردەوامی چکە ژمارەکەی زۆرە سەیرەکە ژمارەکەی هەر کەم نابێت ئەلێرە پێویستی بەڕاستی بە ڕێفیراڵە بۆ ئاراستەکردنی بۆ لای پزیشکێکی تایبەتمەند هەتا چارەسەری بکە چکە هێرپیچی فۆرم هەرە قورسترین جۆری ماوت ئەڵسەرە سیمتۆمس سڤیر پەین ئازارێکی زۆری هەیە ئەمە یەکەم نیشانەی سەرەکی ئەم قورحانی کە لەناو دەمە ئەبینرێت ئازارێکی زۆری هەیە کاتێک کە چایەک ئەخۆیتەوە ئاوێک ئەخۆیتەوە یاخود پارەیەکی نان ئەخۆیت ئەمانە هەمووی هەر شتێک بەر ئەو ئەڵسەرە بکەوێت یاخود بەر ئەو برینە بکەوێت ئازاری لێ زوندوو ئەبێتەوە تەنانەت ئەگەر غەرغەڕێکش بکات ئەو پیشنتە بە ماوت وۆشێک یاخود بە معجونێکی دان دانیشی بشوات تەنانەت هەر دەرمانێکی تیژش بەر ئەو برینە بکەوێت ئەکولێتەوە ئازارێکی زۆری ئەبێ واتە ئازارێکی زۆر یەکەم نیشانەی سەرەکی ئەم ئەڵسەرانە ئەبێت that the patient find it's difficult to eat and as a consequence weight loss may occur. لەبەری ئازارێکی زۆری هەیە جاری وا هەیە بۆ وتمان بۆ ماوەی هەفتەیەک درێژە ئەخایەنێت جاری وا هەیە ئەمەنە زۆرە بۆ ماوەی مانگی درێژە ئەخایەنێت یاخود وەکو کە وتمان ئەمەنە زۆرە پیشنتەکە هەستەکە هەرچاک نابێتەوە کە حاڵەتی هێرپیچی فۆرمەکەی کە باسمان کرد لێرە پیشنتەکە ناتوانێ نان بخوات و لە ئەنجامەکە ناتوانێ نان بخوات سەیرەکە تووشی ویت لۆس ئەبێت واتە وەزنی دا ئەبەزێت و زەعیف ئەبێ ئێمە خۆشمان ئەزانین یەکێک لە هۆکارەکانی دابەزینی ئیمیونیتی هەموو پیشنتەکان ئەوەیە کە کاتی وەزن دابەزینە یاخود نەخواردنی خواردنە ئەمە وای لێکات تووشی ماڵ نیوتریشن ئەبێت ماڵ نیوتریشن واتە چییە کەمی خواردن یاخود ئەو خواردنی کە ئەیخوات
شتەکانی بەسوود نییە کە لەناو خواردنەکەیە. لێرە چیە؟ تووشی نیوتریەنت ئینسەفشنسی ئەبێت واتە ئەو بڕە خواردنەی کە ئەیخوات، یاخود ئەو بڕە بابەتە گرنگانی کە لەناو ئەو خواردنەی هەیە بە پێی پێویستی لەشی ئەو پەیشنتە نابێت، وای لێ ئەکات وەزنی زۆر دابەزێت. ئەمە هۆکارێکی زۆر سەرەکێ بۆ ئەوەی ئیمیونیتی لەشی دابەزێت. Medication that induce mouth ulcer. لەگەڵ ئەوەی کە چەند هۆکارێکمان هەبوو کە فیزیکل ئەیجنت بوو، وەکو برینێک بوو، ئەو بوو کە وتمان گازێک لە ناوپۆشی دەم ئەگرێت، یاخود سترێس بوو، ئیمۆشنەڵ فاکتەر بوو، ئەمانەمان باس کرد سەرەتا، وتمان ئەمانە چەند هۆکارێکە و ئەکات کە ئەم برینە دروست ئەبێت. بەڵام لەگەڵیە چەند دەرمانێک هەیە کاتێک کە پەیشنتێک ئەو دەرمانانە بەکارهێنێ، سەیر ئەکات لەگەڵ بەکارهێنانی ئەم دەرمانە ناودەمی وردە وردە برینی سپی دەر ئەکات. یەکێ لەو دەرمانانە چیە؟ ئەسپرینە. ئەسپرین ئەچێتە ناو گروپی نەن ستیرۆیدل ئەنتی ئینفلەمەتەری درۆگ، واتە ئەو دەرمانانەی کە دژە ئیلتیهابن، بەڵام جۆرەکەی چییە؟ نەن ستیرۆیدە. دوو جۆری ئەنتی ئینفلەمەتەریمان هەیە، ستیرۆید ئەند نەن ستیرۆید. ستیرۆید ئەوانەیە کە بە زمانی لای خۆمان پێڵێ ئەمانە بابەتەکانی کۆرتیزۆنن، ئەوانەی کە قەڵەوی ئەکات، ئەیکا بە مون فەیس. ستیرۆید بابەتێکی زۆر گەورەیە، ساید ئیفێکتی هەیە، دەرمانی زۆر زۆر باشە ئەنتی ئینفلەمەتەرین، بەڵام ساید ئیفێکتی هەیە، یەکێک لەوانە ئیمیونیتی دا ئەبەزێنێ. بەڵام ئەسپرین سەر بە پارتەکەی ترە کە کێیە؟ نەن ستیرۆیدل ئەنتی ئینفلەمەتەری درۆگە. بەڵام ئەمیش ساید ئیفێکتی هەیە، یەکێک لەوانە ئێمە وتمان قورحەی ناو جی ئایتی دروست ئەکا. لەگەڵ ئەوەش دەست پێ ئەکا هەر لەناو دەمەوە دەست پێ ئەکات قورحە دروست ئەکات، ئەم برینانەمان بۆ دروست ئەکات لەگەڵ بەکارهێنانی ئەسپرین. وەکو باسمان کرد ئەسپرین پەیشنتی وا هەیە کە سەروی 40 ساڵە، هەتا مردن ئەسپرین وەرئەگرێ، هەتا تووشی جەڵدەی دڵ نەبێت. ئەم پەیشنتە زۆربەی کات تووشی ئەڵسەری ناو دەم بووە بۆ لەبەر ئەوەی بۆ ماوەیەکی زۆر زۆر ئەسپرین وەرئەگرێت. ئەسپرین نەن ستیرۆیدل ئەنتی ئینفلەمەتەری درۆگە. ئازارشکێنێکی زۆر بەقوەتە، ئەنتی پایرەتیکێکی زۆر بەقوەتە، و ئەنتی ئینفلەمەتەریکێکی ئەنتی ئینفلەمەتەری ئاکشنێک درۆگێکی یاخود ئەیجنتێکی زۆر بەقوەتە. سایتۆتۆکسیک درۆگس ئەو پەیشنتانی کە کانسەریان هەیە. کانسەر واتە گەشەکردنێکی زۆری سێڵەکان کە لەژێر کۆنترۆڵی لەشا دەرچووە، ئەبنۆرمەڵ گرۆث ئۆف دی سێڵس that are not under the control of the body. ئەو سێڵانەی کە زۆر زۆر تەشەنەیان کردووە لە گەشەکردن کە لە ژێر دەست لە کۆنترۆل و لە ژێر دەستی ئەو لەشە دەرچووە، وای لێیە کە تووشی تیومەری ئەکات، تووشی سەرەتانی ئەکات، تووشی کانسەری ەکات. ئەبێت پێشنتەکە چی وەربگرێ؟ سایتۆتۆکسیک درۆگس، واتە ئەبێت ئەو سێڵانەی یاخود ئەو شانانەی کە گەشێکی زۆریان کردووە لەناو ببرێت و بەم درۆگەی کە بەکار ئەهێنرێت، دایرێکتلی ئەم سایتۆتۆکسیک درۆگانە ئەچن ئەو سێڵانەی کە لەژێر کۆنترۆڵا دەرچووە ئەیکوژێت. بەڵام بەداخەوە لەناو لەشی ئێمە چەند سێڵێک هەیە، یاخود چەند شانێک هەیە، زۆر زۆر دلیکەیتە، زۆر ناسکە، زۆر لاوازە. کاتێک کە ئێمە سایتۆتۆکسیک درۆگس بەکارهێنین بۆ هەر پەیشنتێکی کە تیومەری هەبێ، ئەچێت هجوم ئەکاتە سەر ئەم شانە یاخود ئەو سێڵە ناسکانە، یاخود ئەو سێڵە زەعیفانە کە وەکو بۆ نمونە قژ. بۆیە کاتێکە پێشنتێ سایتۆتۆکسیک درۆگ بەکارهێنێت، هەموو قژی یێتە خوارە و قژی ئەڕووتێتە و کەچەڵ ئەبێت و بروی پێوە نامینێ. ئەمە یەکێک لە ساید ئیفێکتی ئەو سایتۆتۆکسیک درۆگانە، کاتێکە سێڵەکان ئەکوژێ کە لە ژێر کۆنترۆڵی لەش دەرچووە لەگەڵ دەستی خۆی بەداخەوە، ئەچێت چەند سێڵێک لەناو ئەبات کە سێڵێکی نۆرمەڵە، هیچ کێشێکی نییە، بەس تەنها کێشەکەی ئەوەیە کە سێڵێک و یاخود شانێکی لاوازە. نیکۆ راندێڵ یەکێک لەو دەرمانانەیە کە بەکارهێنرێت بۆ ئەوەی کە پەیشنتێک لە مەترسی بوونی جەڵدەی دڵ ئەپارێزێت و ئەو پەیشنتێک کە نەخۆشی زەختی هەبێت، ئەم دەرمانی بۆ بەکارهێنرێت. بێتا بلۆکەرس ئەویش ئەلەو دەرمانانەیە کە ناهێڵێت دڵ لێدانی ڕاوەستێت. چەند جۆرێکی زۆرمان هەیە، بێتا بلۆکەر هەمانە، بۆ نمونە ئیندیرالمان هەیە، ئەتینۆلۆڵمان هەیە. ئەم دڵ خۆی ڕتمێکی تایبەتی هەیە لە لێدان، لەپدەپێکی هەیە، ئەڵە لەپدەپ لەپدەپ ڕتمێکی تایبەتە.
ئەو ڕتممە کاتێک کە تێک چوو ئەگەر سەریع بووە لەبدەب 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 هیچ سپەیسێکی تیانی ئەگەر مڵاحەزە بکەی ئەمە خراپە و ئەگەر خاو بووە لەب دەب لەب دەب ئەمەش خەتەرە خۆی ڕتممە تەبیعەکەی خۆی لەب دەب لەب دەب ڕتمێکی نۆرمەڵی خۆی ڕاگرتووە ئەم ڕتمەیە تەنها بە بێتابلۆگەرەکان چاک ئەکرێتەوە کە وای لێیە کاتێک کە تاکیکاردیامان هەبێ لێدانی دڵ زۆر زۆر بەرز ئەبێتەوە ئەتوانێت بیگەڕێنێتەوە بۆ نۆرمەڵ ڕیتم لە هارت بیت نۆرمەڵ ڕیتم واتە ئەو ستایلە یاخود ئەو تەنسیقە کە بە نۆرمەڵی خۆی هەیەتی بۆ لەبەر ئەوەی ڕیتمێکی هەیە ڕیتمێکی هەیە وشە کوردیەکە زۆر لە ئینگلیزیەکە نزیکە ڕیتم واتە ڕتم ئۆکەی ئەو ڕتمە نابێت تێک بچێ سەلفا زالازین یەکێک لەو دەرمانانەی کە بەکارهێنرێت و کە ئەبێ لە ساید ئیفێکتەکانی شارەزا بین و ئەوش ئەحتیمالێکی زۆر زۆرێ ماوت ئەڵسەر دروست بکە رادیۆ تیراپی ئەمیش وەکو سایتۆتۆکسیک درۆگس بەکارهێنرێ بۆ لە ناوبردنی ئەو سێڵانەی کە لە ژێر کۆنتۆلی لەش دەرچووە بەڵام ئەم جارەیان بە تیشکە رادیۆ بە تیشکێک ئەو سێڵانە لەناو ئەبرێت وێن تو ڕیفێر کەی بڕیاری ئەوە بین ئەو پەیشنتە ئیحالەی یاخود ڕەوانەی پزیشکێک بکەین دیوریشن ئۆف لۆنگەر دان 3 ویکس کاتێک کە ئێمە پەیشنتێک ئەبینین زۆر هیلاکە نانی پێ ناخورێ ئازارێکی زۆری هەیە خوێندکارانی ئازیز ئازار جاری وا هەیە ئەڵێن کێشە نیە بە ئازارمان هەبێ بەڵام ئازار کێشێکی زۆر تایبەتی هەیە کە ئەو پەیشنتە تووشی هایپۆتێنشن ئەکا ئەوەش ئەبێ ئاگدار بین کە تووشی هایپۆتێنشن بوو واتە زەختیدا ئابەزێ و ئێستا پەینی هەیە ناشتوانێ نانیش بخوا لەگەڵیە بۆیە ئەمە شتێکی زۆر مەترسیدارە ئەبێ ئاگدار بین ئەگەر پرسیارمان لە پەیشنتەکەمان کرد بۆ ماوەی چەندێکە وایت ئەڵێ من زیاد لە 3 هەفتەیە من وام ئازارم بەردەوامە نانم پێ ناخورێ ناوپۆشی دەمم هەمووی سپی بووە هەمووی بووە بە ئەڵسەری سپی سپی بڵاو بۆ تۆ لە ناو دەمم ئەمە ئەبێت دەست بەجێ بڕیاری ئەوە بیت ئەم پەیشنتە ڕەوانەی پزیشکێکی تایبەتمەند بکەیت ئەسۆسیێتد وەیت لۆس کە سەیر ئەکەیت پەیشنتەکە وەزنی زۆر زۆر دابەزیوە ئینڤۆڵڤمێنت ئۆف ئەدەر میوکەس ممبرەین کاتێک کە سەیر ئەکەیت ئەو ئەڵسەرانە وا ناوپۆشی دەمی بەجێ هێشتووە بەرەو پارتەکانی تری جی ئای تی ئەڕوە ئەمە هەر زۆر مەترسیدارە suspected adverse drug reaction کاتێک گومانێک ئەکەیت ئەم پەیشنتە دەرمانێکی وەرگرتووە ئەمە یەکێک لە ئەو ئاکسیانەی کە لەناو دەرمانێکە هەیە ئەبێ زۆر ئاگال لێبێت دایەریا پەیشنتەکەی تووشی سکچوونێکی تەواو کردووە خۆمان ئەزانین دایەریا هۆکارێکی سەرەکیە بۆ مردن بۆ لەبەری ئەو پەیشنتە ئەگەر بەردەوام دایەریای هەبێ تووشی loss of the fluid ئەبێ loss of the mineral, loss of the vitamin هەموو ئەو شتانە لە لەشیا دەر ئەچێتە دەرەوە و تووشی lost ئەبێ لەناو ئەچێت ئەگەر بەردەوام بێت لە دەستدانی ئەم هەمووە فلوودانە تووشی حاڵەتێک ئەبێ کە ناوی هایپۆڤۆلیمیک شۆکە واتە لێرە هەنگاوێکی زۆر زۆر نزیکە لە مردن ئەو پەیشنتە تووشی وشکبوونەوە ئەبێت تووشی وشکبوونەوە ئەبێت تووشی خوێنخەزبوونەوە ئەبێت تووشی هایپۆڤۆلیمیک شۆک ئەبێ هارتی تووشی بلۆک ئەبێت و لە لێدانەکەوێ مانیجمنت چۆن ئیداری ئەم کەیسە ئەکەیت ئەنتیسێپتیکس چەند دەرمانێکی وەکو دەرمانی مواقیم بەکارهێنی بۆ ناو دەمی کە نابێت زۆر زۆر تیژ بێ لە دەرمانخانەکان موادی تایبەتمان هەیە بۆ وەکو مواقیماتی ناودەم بۆ تەعقیمکردنی ناودەم چی مایکرۆفلۆرا هەبێ لە ناوی ئەیات و وا لە لەشەکات مایکرۆفلۆرایکی تازە دروستکە لۆکەل ئەنستەتیکس ئازارشکێنەکانی لۆکەڵ وەکو بۆ ئێگزامپڵ لیدۆکاین و بینزۆکاینمان هەیە خوێندکارانی ئازیز ئەو وشەی کە بە کاین تەواو بوو واتە ئەو مەقتەعەی ئەخیر CAINE ئەبێت بە لۆکەڵ ئەنستەتیک واتە هەر وشەکتان بینی مەقتەعی کاینی پێوە بوو لیدۆ کاین بینزۆ کاین ئەمانە لۆکەڵ ئەنستەتیکن ئەوە بۆ لەبەرکردن زۆر ئاسانە ئەم یاسایی کە ئێستا دامان نا کاین واتە لۆکەڵ ئەنستەتیک لیدۆ کاین یەکسەر
برسيار اللي يكره بزانا كأما لوكال أنستاتيكا واتا بنجيكي لوكاليا لوكال أنيل جسيك أزارشكيني لوكالي من هيا ماوث وش من هيا أو إيكي غرغري بي أكري ياخد سبريكا آن دينتال جيل چن مواد ديك مانيه لشيوي جيلا أمانه همي بناو دن بكار إيه هندريت توبيكال كورتيكو ستيرويدز درمان من هيا أتوانين توبيكالي بيچور بكينو باش أبيت أو برينس بيانا كلوروهيكسيدين ماوث ووش يكيغ لو برودكتاني كالناو درمان خانا كان هيا كي ماوث ووش غرغري بي أكيد مادي كلوروهيكسيديني تيايا زور بسودة بو أم ألصرانا أتينا سر نخوشي دوميان فرش كانديدياسس واتا هاو كرديني كالرواوي ناو بوشي دم كهوكاركي كارويكا نخوشيكا بي أوتري كانديدياسس بو لبري هوكاركي ناوي كانديدا البيكانسا كانديدا البيكانس ناوي أو كاروية كنخوشي چي درست أكا كانديدياسز كانديدياسز نخوشيكي كاروة فنجل انفكشن So thrush candidiasis is a fungal infection that occurs commonly in the mouth oral thrush كاتيك كأم كاروة لناو دما تشاني كرد بيوتري oral thrush واتا هاو كردني كرواوي ناو بوشي دم The nappy area in babies واتا شويني دايبي منالان كاتيك منالك دايبيكي بي هل أقريتو كاتيكي زور أم دايبي بيو أمينيتو أبيتا environmentيكي زور باش بو أو كروة كاتشنبك بتايبتي أو منالانيك زوزو دايبيكان يعني بونا غوريت كاتيكا خوان بيس أكانو دايبيكا هر بردوم لوي أمينيتو با كونتاكتك أكا لغل أو بيستناسكي أو منالا كرو ليرا هليكي زور باش أمينيتو هتا هجوم بكاتا سر أو بيستناسكي أو منالا كارو دائما سود لو شوانانا أغريكا تاريكا شيادارا كا بيسي تياكو أبيتوا أو انفيرومنتيكا كارو بيخوشا ليرا دس بي أكات تشانا أكاتو وشواني كوكولا رسمكا أي بيني بجواني أو شواني كدايبيكي بيوا الكيد لسر لشي أو من الله هموي سور أبيتوا دواي أوا بوكو بريني بلقي سبي دروست أكاد زور زور آزار بخشا في فاجينا ياخد لا جنان توشي أم حالتها أبيت حالتك معنى هي لجنان كاتكا أنتيبايوتيك بكار أهيني بو نمونا هيك قلوانا كبرود سبيكترم أنتيبايوتيكا وكو أموكسيكلاف أموكسيكلاف يكي قلا برود سبيكترم أنتيبايوتيكا كانا كاتكا جنان وري أجرن بو التهابي كي بلين نورمالي هر التهابي هر شوينك هبيا شرط نيه بو التهابي ريبرودكتيف سيستم بيا بلام دواي طوابوني ماوي ورقرتني چار سري اموكسيكلاف اموكسيسلين كلافيولونيك أسيدا بلين ناوازانستيكي بلام هر لبازار بي اوتريا اموكسيكلاف انتيبايوتيك بو نومنا 625 مليغراميكي ورقرتوا اميان وايلي اكات دواي طوابوني وادي بكار هناني درمانك دس بجيه او جنا توشي وشكبونوي ريبرودكتيف كانال ابيت فاجينا توشي كانديدياسس ابيه كا نشانه كاني تشيا خورانيكي زوري هيا سوربونويكي زوري هيا اما زور زور ناراحته بو او جنا لبرقوي ازاري زوري هيا وزور زور ناراحتي اكا أما تنها لبرأوي كيكي لصيد إفكتا كاني أموكسيسيلين كلافيولينيك أسيد واتا أموكسيكلاف أويا دواي بكار هناني أو أنتيبايوتيكا توشي وشكبونوي ريبروتكتف كانالكي أبيتو فاجينا توشي كانديدياسز أبيت Oral thrush in babies can be treated by the pharmacist أجر من على كبري بولاي درمان خانكا أتواند أو كسيكا فارمسيستا لوي تارساليكي جنجاوي بو دانيت Factor influence the occurrence of thrush. أو هو كارانة شين كزور تأثير لسر أو أكاد thrush زور بزياتر وبزوت الروبة. 8. Oral thrush is most common in babies. In the first few weeks of life due to the infection passed during childbirth. 8. هو كاري كي زور لسركية. بو أوي كا من على كان بتايبتي زور توشي أم حالة بن. كا
كاتي كان دايك بي بجوازكي نورمال ولا بيرت كنالي او مضره يتخواره و لوي انفكشنك حلا قريه او فنقلا اقل لو رارو هبيت اتوانيت او مناله لو رارو كيت دروا بتوا بلين لبيرت كنالا كيت دروا كان دايك ابيت ام كروه حلا قريت ورد ورد واي لي لنا دمي او مناله تشانا اكات affected area oral thrush affects the surface of the tongue and the insides of the cheek خوي سرتاك دس بي اكاد سر زماني او من على اجريت دواي او بلا وبيتا واتشيتا ناو بوشي رومتو همونا ودم اجريت وكولا ويني رابردو بي نيمان وكو كفي كي سبي كاروي كي سبي همونا وبوشي دمي اجريتاوا استا بيشتر باس مانكر كاتيك انتيبايوتيكيك بكاري هنري ميديكيشن انتيبايوتيكس Some drugs predispose to the development of thrush. استباسي حالتي جنان من كرد چون كاتي كا اموكسي كلافور اگرين دواي اوا زوربي لسطة هشتاب ونووتي افرتا كان توشي كانديدياسيز ابن vaginal كانديدياسيز ابن Some drugs predispose to the development of thrush. Example broad spectrum antibiotic therapy can whip out the normal bacterial flora allowing the overgrowth of fungal infection. كاتيكا وتمان جنكا توشي كانديدا قلبي كامس أبي سير أكين هر مايكرو فلورايك لناو فاجينال كانالي أو جنه أبيت أم أنتيبايوتيكا لناوي أبات بويا أبيتا انفارومنتيكي زور باش بو أو فنجايا ياخد بو أو كروة حتى تشانب كاتو التهابي كي زور زر دروس بكات بويا بي أو تري التهابي ناو بوشي رحم كاتيكا توشي كانديدياسز أبيت شندرمانی که ترمان ها امانش هموی ها کرد بو اوی کتوشی کاندیدیاسز بن امیونو سپرسف او درمانانی که امیونوی دا بازینه بو نمونه سایتو توکسیک درگ بو نمونه رایدیو ثیرپی درگ بو نمونه ستیروید اکن ستیروید انتی انفلماتری درگز امانه همیان امیونو سپرسف Any drug that suppresses the immune system will reduce resistance to infection and the patient are more likely to get thrush هر درمانك كبتوانيت اميونيتي دابزينيت اما هوكاريكي سركيه بو اويكا توشي ثرش بيت وكو سايتوتوكسيك ثيرابي اند ستيرويدز بريديسبوز تو ثرش بيشنت يوزينج انهيلد ستيرويدز فور اسما ار برون تو اورال ثرش اوينا ودم بتايبتي كاتيكا درمانك بكاري هينيت بو اسما بو رابوا وكو انهيلد ستيرويد كان اما هوكاري كي زور سركيه بو او مايكروفلوراي كلاناو دما هيا حموي لناو باتو ببيبا انفارومنتي كي ياخد جوي كي زور زور قنجاو بو كانديدا البيكانس كوتمان هوكاري سركي كانديدياسزا قشب كاتو زياب كانويا كي بيشنتكا رواني لاي بزيشكيك اكيتو و بي أليت حالتي تو زور قرز بوا بداخوا ابيد سرداني بزيشكيكي تايبد بكي بزوترين كات recurrent infection اگه زوزو ام نخوشه رو باتوا. Failed medication. چاره سرد بکاره ناو چنجاری کو چاگ نبوتوا. Oral thrush should respond to treatment quickly. ابید زور بزوی response زیه بکتو درمان بکاره هنی. If the symptom have not cleared up within 1 week, patients should see their doctor. خوید گرانی عزیز. فنگای زور ناسکه. کاتی که درمانی که بو بکاره هنید اتوانی یکسر لناوی بری تو چاکی بکیتوا بلا که تو همو هولکان لگلا بکاره هنه بو چاره سر رو سیل اکی چاک نبیتو لخلال یک هفته تو لیره ابیت دست بجه بریاری او بیت بلایت بپیشنتکا ابی بروی بزوترین کات سردانی پزیشکی که تایبت بکی لبر اوی تو حالتکا و زور قرسه چاره سر نبیت بم علاجانی که استا بو منو سیوید منجمنت کاتی که زانی من نخوشه که من نخوشه هی کرواویه فنگلا ابه تو چی با بکر بینی؟ انتی فنگل ایجنت واتا او درمانانی دیجا کرون درمانی دیجا کرون من زور زوره یکی لوانه میکو کنازوال جل از ده اونلی او تی سی انتی فنگل اوور دی کاونتر درگز درمان من هیا همو انتی فنگلا کن اتوانین او تی سی وکوانه میکو کنازوال فلوكونازول كلوتريمازول امانه هموي اتوانين لناو درمان خانكا زور باساني داواي كينو زور باسانيش لرجاي اوفر ذا كاونتر دراج صار في اكينو اي ما بيشنت كان مان
ئەگەر بۆ ناو دەم بێت، ئەوە زۆر بە ئاسانی ئەتوانی بە دەست و پەنجە بەکار بهێنین. ئەو دەرمانە ئەو جێڵە ناودەمی ناوپۆشی دەمی هەمووی پێ چەور ئەکەین و چاک ئەبێتەوە. بەڵام ئەگەر بۆ فەنگای بۆ ڤەجاینەڵ بێ، بۆ ژنان بێ، ئەبێت دایمە گەمێکی لەگەڵا بێت، بتوانێت ئادمنیستریشنی ئەم دەرمانە بکات. دایمە لەناو پاکەتەکانی فلوکۆنازۆل و میکۆکۆنازۆڵی کە بۆ ڤەجاینەڵ ئەپلیکیشن ئەبێت، ئەبێت ئەپلیکەیتەرێکی لەگەڵ بێ، واتە ئەبڵێنە ئینسترومنتێکی تایبەتە دایمە لەناو پاکەتەکە هەیە، دیسپۆزەبڵیشە شەش حەودانێکی تایە بۆ ئەوەی کە بە بەردەوامی هەر دانێکی بەکارهێنە فڕی بات دیسپۆزەبڵە. ئەبێت ئەدڤایسی ئەو ژنە بکەیت یەک دانە بەکار نەهێنێت بۆ هەموو جارەکان، ئەبێ پێی بڵێیت هەر جاری دانێکت لەم تیوبانە بەکارهێنە بێ زەحمەت فڕی بە بەکاری مەهێنە ڕۆ جارێکی تر لەبەر ئەوەی کاتێکە داخڵی ئەکات ئەمە تووشی کەڕوو ئەبێت، کەڕوو هەڵەگرە لەگەڵ دەستی خۆی. و ئەبێ پێی بڵێیت دەستی جوان جوان بشوات، دەستی نەبات بۆ ناو دەمی یەخ، دەست بەرێ بۆ لای چاوی لەبەر ئەوەی ئەمە کەڕووە بڵاوە بێتەوە. Preparation containing nystatin are also effective but are restricted to prescription only status. زۆر دەرمانمان هەیە ناو بازار کە خەڵکی باسی ئەکات ئەڵێ نستاتین نستاتین. نستاتین یەکێک لەو دەرمانانەیە کە ئەنتی فەنگەڵە و ئۆرەڵی وەرئەگیرێت، بەڵام ئەمە تەنها بە پرسکریپشن رایتینگ ئەبێت. ئەبێت وەرەقێکی پێ بێ بۆ ئەوەی نستاتین وەربگرێت، یەک لە ئەنتی فەنگەڵەکان وەری ئەگرێت و بە سیستمیکلی وەری ئەگرێت. نەخۆشی سێیەممان بۆ ئەمڕۆ کۆڵد سۆر، واتە تامیسکە. تامیسکە یەکێک لەو نەخۆشیانەیە کە زۆر پەیشنتەکە ناڕەحەت ئەکا، ئازاری زۆرە. کۆڵد سۆر، هێرپس لەیبیانس، ئار کۆزد بای ون ئۆف دی مۆست کۆمۆن ڤایرۆسز ئەفێکتینگ هیومن وۆڵد واید. هۆکاری تامیسکە ڤایرۆسێکە، ڤایرۆسێکە زۆر لە جیهانە باوە. تووشی پەیشنتەکە ئەبێت و بەداخەوە ئەوەی کە هیستری تامێسکەی هەبێ بە بەردەوامی ئەو هیستری بۆ دێتەوە، واتە ریکەڕەنتە. واتە چییە؟ بە بەردەوامی سەر هەڵەیات و فترێک چاکە بێتەوە، دوای ئەوە دی سەنجارێکی تر سەر هەڵەیاتەوە، واتە ئەمە چییە؟ نەخۆشیەکە چارەسەر ئەکرێ بۆ ماوەیەکی کاتی، تەنها هۆکارەکە هاتەوە نەخۆشەکە بۆ جارێکی تر سەر هەڵەیاتەوە. What you need to know. ئەم زانیارانی ئەبێ کۆیکەیتەوە دەربارەی ئەم پیشنتە. Age, duration, symptom and appearance. چۆن دەرئەکەوێت؟ گەورەیە تامیسکەکە؟ بچووکە؟ لەسەر لێوێتی؟ لە قەراغی لێوێتی؟ یەک دانەیە؟ دوو دانەیە؟ ئازار بەخشە؟ شوێنەکەی لەکوێیە؟ Precipitating factor بۆچی تووشی ئەم هۆکارە بووە؟ لای خۆمان ئەڵێت کاتێک هەڕە ئەچەڵەکی لە خەو تووشی تامیسکە ئەبی، ئەمەش هۆکارێکە. سانلایت، تیشکی هەتاویکی زۆر، ئینفێکشن، چەند ئینفێکشنێک هەبێت، سترس، زەختێکی نەفسی و عاتفی، پریڤیەس هیستری، میدیکەیشن، چەند دەرمانێکی بەکارهێناو تووشی ئەو تامێسکەیە بووە. هۆکاری یەکەم باسەکەین، ئیج. کۆڵد سۆر ئار مۆست کۆمۆنلی سین ئین ئەدۆلسنت ئەند ئەدەڵت، واتە لە مناڵە کەم سەر هەڵەیە، بەڵام لە ئەدۆلسنت، واتە تەمەنی تینەیجەری یاخود مراهقی لەگەڵ ئەبێ بە ئەدەڵتێک، ئەمانە زۆر ئەکسپۆزدن بۆ ئەوەی کە تووشی تامێسکە بێ. فۆلۆوینگ دە پرایمەری ئەتاک ڤایرۆس پارتیکڵ لای دۆرمەنت ئین نێرڤ رووتس ئەنتڵ دەی ئار ری ئاکتیڤەیتێد ئات لەیتەر ستەیج. بەداخەوە وەکو ئێستا وتمان، تامێسکە جارێک کە سەر هەڵەیاتەوە، جارێک کە ڕوو ئەیە لە پەیشنتێ، چارەسەر ئەبێ بۆ ماوەیەکی کاتی، بەڵام بەداخەوە لەناو ڕەگی ئەو نێرڤانە ڕێکدا ئەکوتێت و ئەمینێتەوە. وای لێیە جارێکی تر بەس تەنها هۆکارەکە هەبێ ئەم ڤایرۆسە تەشەنە ئەکاتەوە، دیسان ئەو برینە دروست ئەکاتەوە کە پێی ئەوترێ تامێسکە. Recurrent cold sore occur in up to 25% of all adults and the frequency decline with age. زۆر ڕوو ئەیات لە ئەدەڵتەکان و بە ڕێژێکی زۆر زۆر، بەڵام لەگەڵ ئەیجە خۆشبەختانە کاتێکە گەورە ئەبێت هەڵێت کەم ئەبێتەوە، بەڵام بەڕاستی ئەوی کە بینیمانە کاتێککە ئەیجش بێت کە زۆر لە ئەیجیشا گەورە ئەبێ لەبەر ئیمیونیتیدا ئابەزێ، دیسان ئەم ڤایرۆسە زیاتر تەشەنە ئەکات. ئەوە کاتێک لەگەڵ ئەیجە ئەڵێن کە دابەزێ ئەگەر ئیمیونیتی ئەو پەیشنتە لە نۆرمەڵ ستەیت بێ، بەڵام کە پەیشنتەکەمان گەیشتە ئەوەی کە نەخۆش کەوت
بێتاقەت بوو، نانی پێ ناخورێ، ئیمیونیتی دابەزی بەداخەوە، ئەم ڤایرۆسە تەشەنە ئەکات و سەر هەڵایاتەوە جارێکی تر. دیوریشن، The duration of the symptom is important as treatment with acyclovir is of most value if started early in the course of the infection. چارەسەری یەکەمی ئەم تامسکەیە ئەبێ ئەنتی ڤایرۆسێکی بۆ بەکاربێنی. ئەسایکلۆڤیر ئەنتی ڤایرەڵێکە هەیە زۆر بە فریلی یاخود بە ئۆڤەر دی کاونتەر درەگس لە هەموو فارمسیەکان هەیە و پەیشنتەکە بەس ئەتوانێ بڕوات بێ ئەوەی هیچ پەیپەرێکی پێ بێ، بێ ئەوەی هیچ پرسکریپشن رایتینگێکی پێ بێ، ئەتوانێ بڕوات وەری بگرێ. ئەسایکلۆڤیر ئەنتی ڤایرەڵ درەگە بۆ چارەسەری ئەم کۆڵد سۆر یاخود بۆ تامسکە زۆر زۆر باشە. Usually the infection is resolved within 1 to 2 weeks. Any lesion that have persisted longer needs medical referral. Naturally, یەک بۆ دوو هەفتەی ئەوێت هەتا چاک بێتەوە. بەڵام ئەگەر لەو زیاتر شووڵی کێشا و درێژەی خایەن چاک نەبووە، ئەبێت ئەدڤایسی پەیشنتەکە بکەیت بڕوات بۆ لای پزیشکێکی تایبەتمەند. Symptom and appearances. هەست بە چیەکە ئەم پەیشنتی کە تامێسکەی هەیە؟ زۆر نامورتاح ئەبێ، زۆر ئازاری ئەبێت، هەست بە واکات کە برینێکی زۆر ناخۆش لە سەر لێوی یاخود لە قەراخی لێو و دەمی هەیە، زۆر ئیزعاجی کردووە، وشک ئەبێتەوە کاتێک کە نانێک ئەخوا یەکسەر ئەو تامێسکەیە ئەکرێتە و ئەتەقێ. Cold sores are extremely painful and this is one of the critical diagnostic factor. کاتێک کە برینەکە لەسەر قەراخی لێوی ئەیبینی یاخود لەسەر قەراخی لەسەر قەراخی دەم و ئەمناوە بەشی سەرەوەیان بەشی خوارەوە ئەیبینی، هەر کە دەمی ئەکاتەوە یەکسەر ئازاربەخشێکی زۆر زۆرە. زۆربەی کاتش کاتێک کە دەستکاریەکێکە خوێنی لێیە. The cold sore starts with the development of small blister on the top of the inflamed red raised skin. سەرەتا بە وەکو بڵقێکی سوور دروست ئەبێت بەرز بۆ تۆ پێستەکەی، بەڵام وردە وردە گەورەتر ئەبێ ئەم بڵقە. The blisters may be filled with the white matter. ئەم بڵقە پڕی لە ماتەرێکی یاخود مادەیەکی سپی ئەبێت کە ئەو مادەیە ڤایرۆسەکەیە. بەس ئەوەنە دەستکاری بکەیت، یاری پێ بکەیت، دەست لە شوێنێکی تر بەی بڵاو ئەبێتە ئەو تامێسکەی گەورەتر ئەبێتەوە. ئەگە سەیری بکەین دوو لۆکێشنی جیاوازی تامێسکەمان بۆ داناون کە هەردووکیان یەک لە یەک ئازاربەخشترن. Precipitating factor, fever, during infection such as colds and flu. تامێسکە دوای هەبوونی تایەکی زۆر کە لە کاتی سەرمابوون یاخود لە کاتی ئەنفلەوەنزا دروست ئەبێت، سەیر ئەکەین ئەو پەیشنتە تامێسکەی بۆ دەرئەچێ، واتە تا هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە تووشی تامێسکە بێ. Menstruation, سووری مانگانە، هۆکارێکی ترە بۆ ئەوەی کە تامێسکە دەربچێ. Local trauma to the skin, جاری وە هەیە پێستی لای دەم و لێو تووشی زەربێک ئەبێ، تووشی لێدانێک ئەبێ، تووشی بەرکەوتێک ئەبێ، ئەمانە هۆکارێکە بۆی تامسکە دروست بێ. بۆ لەبەر ئەوەی وەکو باسمان کرد، ڤایرۆسەکە بۆ جاری یەکەم کاتێک کە تووشی ئەو پەیشنتە بوو لە ناو ڕەگی ئەو نێرڤە ڕەگی داکوتیوە، واتە وجودی هەیە، بوونی هەیە لەوێ. تەنها فاکتەرێکیت وەکو فاکتەرێک ئەگە تروما بێ یاخود بڵێن تا بێت، و لەو ڤایرۆسە ئەکات گەشە ئەکات و تەشەنە ئەکات و تامێسکەکە دروستە بێ. Physical and emotional stress. زۆربەی کات باری دەرونی ئەو پەیشنتە هۆکارێکی زۆر سەرەکێ بۆ ئەوەی کە تامێسکە دروست بێ. Previous history. Most sufferers experience 1 to 3 attacks each year. وەکو وتمان تامێسکە ریکەرەنتە، واتە لە ساڵێکە یەک جار بۆ 3 جار ڕوو ئەیە. ئەگەر تا هەبێت زۆرتر ڕوو ئەیە. ئەگەر سترێسێکی عاطفی و زەختێکی نەفسی هەبێت زۆر زیاتر ڕوو ئەیە، واتە it depend on the predisposing factor. Cold sore occur throughout the year. Incidence increase during the winter months slightly. لە مانگەکانی زستان زۆر زیاتر ئەیبینین. بۆ لەبەرەوەی ئێمە باسمان کرد تا هۆکارێکی سەرەکیە بۆ ئەوەی کە تامێسکەیە دروست بێ. لە دوای چیە تا ڕوئیات یاخود لە ئەسنای چی تا ڕوئیات لە کاتی سەرمابوون کۆڵد ئەند فلو. لەم دوو نەخۆشیە سەرەکەی کە ئێمە باسمان کرد لە لێکچەری ڕابردوو، وتمان کاتی مانگەکانی زستان یێنە پێشەوە ئەو دوو نەخۆشیە زۆر زۆر
زیاتر رویان لە مانگەکانی زستان و ئەم دوو نەخۆشەکە ڕوویە تا ڕوئەیە و کاتێک تا کە فیڤەر هەبوو یاخود تا هەبوو ئەمە یەکێک لە پریدیسپۆزینگ فاکتەرەکانە بۆ ئەوەی کە تامێسکە دروست بێ بۆیە تامێسکە ئەڵێن لە زستانە زۆر زۆر زیاتر ڕوئەیە Medication. It's helpful to inquire what creams and lotion have been used so far. ئەبێ پێی بڵێ چی بەکار هاتووە چ دەرمانێکت بەکار هێناوە بێت تایبەتی زانیاریمان دەستکەوێ سەبارەت بەو دەرمانانی کە بەکاری هێناوە Patients using cytotoxic chemotherapy are at risk of serious infection and should always be referred to their doctor. ئەو دەرمانانەی کە ئیمیونیتی دابەزێنێ چی کرێمێکی بەکارهێناوە چی دەرمانێکی بەکارهێناوە ئەمانە هەموو پرسیارانی کە لە پیشنتەکەی ئەکەین هەتا هۆکاری سەرهەڵدانی ئەو تامێسکەیە بزانین مانیجمنت چۆن ئەتوانین چارەسەری ئەم نەخۆشیانە بکەین ئەسایکلۆڤیر ئەند پێنسایکلۆڤیر کریم 5 تایمز ئە دەی ئەنتی ڤایرەلێک بەکارهێنین ڕۆژی 5 جار هەتا چاک بێتەوە Bland cream, keeping the cold sore moist, will prevent drying and cracking. طبعاً يكيك لأزارة كاني هوكاري أزاري أو تامسكي أوي كا وشك أبيتوا cracking واتا قباخي كي رقي لي أبيتوا كاتكا ياري بي أكات أو patientيا قباخك لي أكاتوا وشك أبيتوا جيركي أو درمان سبيكا ملاو أبيتوا كأمش خوي فيروسا كي تيايا أما زور زور خطرة بوي أبي إيما تشيبكين جواليكي كريم هيا أم كريمة وايلي أكاد نرمي أكاد وكريمش من هي زور لو بلين سادة ترك أقرب أو نبي بو نرم كردني وطر كردني وكو معقمة أنتي سيبتك أيجنت كان هيلب تو ريديوس ديسكومفورت أتواني وكو معقمة جيلي معقم هي دائن ياخد شتك من ناوي جيل باتشا هايدرو كولويد جيل باتش وكو لزجيكا لزجيكا لجيريا تامسكا كتشاكا بيتاوا ناهي لوشك بيتاوا هواي برناكاوا وناجي لبيشنتاكا زوزو دسكاري بكاتو ياري بيبكاتو بي تقيني لخويني بيني ياخد قباقا كي لي بكاتاوا بويا لجير ام لزجيا تشاكا بيتاوا وردة لزجيكا تنها لزجينيا لقليا درماني شيتيايا هيدروكولويد جيلي كيتيايا كا لجيرو تشاكا بيتاوا وردة Practical points The disease is contagious and transmitted by direct contact. ئەم نەخۆشیە زۆر مشکلەیە لەبەر ئەوەی هۆکارەکەی ڤایرۆسە بڵاو ئەبێتەوە هەر دەستی لێبە دەست لە شوێنێکی تر بە بڵاو بێتەوە Patients should wash their hands after applying treatment to the cold sore ئەبێت ئەدڤایسی پیشنتەکەت کەی پێی بڵێت لە دوای هەموو دەستکاریکردنێکی ئەم تامێسکە و یاخود یاری پێکردنی ئەبێت تۆ دەست جوان جوان بشۆیت هەتا بڵاو نەبێتەوە دەست لە شوێنێکی تر بێیت Women should be careful in applying makeup when they have a cold sore to prevent infection. جنان كاتي كميكأب أكن ومكياجكن أبيت زور أغدار بي أغر تامسكي هبي مكياجكا برو راي أو تامسكي نبات حتى بلاوي نكاتو زياتر. Not shade. نابد كاتي كتامسكت هبي أم بابتاني لإخوار وكو خاولي وبابتي دان باكر نوو ياخد باتي دانو زور شتيتر هيا أمانا نابد بەشداری پێبکەی لەگە خەڵکانی تر لەبەر ئەوەی ئەم نەخۆشیە کۆنتاجیەسە کۆنتاجیەس واتا چییە بڵاو ئەبێتەوە کە بڵاو بووە بە دایرێکت کۆنتاکت زۆر مشکلەیە واتە ئەم ڤایرۆسە تۆ ئەیگوازیتەوە بۆ کەسێکی تر یاخود هەر لە خۆت لە چەند شوێنێکی تری دەموچاوی خۆت ئەیگوازیتەوە ئەو ڤایرۆسە یاخود ئەی بە کەسێکی تریش until the cold sore has cleared up تۆ ئەبێت کاتێک تامسکت هەبێ بە هیچ شێوازێک نەهێڵی کەس خاولی تۆ بەکاربێنێ کەس کلینیکسەکەی تۆ بەکاربێنێ یاخود فڵچەی دانت و یا هەر شتێک بێت کە پەیوەندی بە دانپەتی دان بێت ئەوانە نابێ بەکار بهێنرێت هیچ کەسێک لەگەڵ تۆ چکە ئەوە تایبەتمەندە تەنها بە تۆ کە تۆ تامێسکە و هەیە وای لە پیشنتەکە بکەی ئەدڤایسی کەی نەهێڵی بە هیچ شێوێک شێوری یوتێنسڵەکانی خۆی بکە لەگەڵ کەسانی تر خوێندکارانی ئازیز لێکسەری ئەمڕۆ تەواو بوو تانکیو زۆر سپاس بۆ گوێگرتنتان بە هیوای سەرکەوتن کاتێکی شاد